بەتەواوەتی گەشتومەتە ئەو قەنەعاتەیکە ناڕەحەتی و ئازار و سەختیەکانی ژیانمان لە ئەنجامی حەز و ویست و خۆنەکانی خۆمانەوەیە. ئەو کاتی کە داوای شتێک لە خواکەین لە کاتی ئەوەی کە خی گەورە ئەوێر شتەکەمان پێ ببەخشێت، ئێمە ئەکەینە کۆمەڵێک ناڕەحەتی و سەختیەوە و دەست ئەەکەین بە ناشکری و دەربڕینی خەفەت و چۆکدادان درک بۆ ناکەین کە ئەمە سەرەتای گەشتنە بە خۆنەکانمان. ئەمە سەرەتای ئەوەیە کە خی گەورە ئەوێ شتەکە بە ئێمە بەخشێت. ئێمە نازانین کاتێک داوا شتێک ئەەکەین لەخوا وای گەورە سەرەتا ئێمە بۆ ئوشتە ئامادە ئەکات اینجا پێێمانی ئەبەخشێت. ئەگەر تۆ داواکەی ببیتە کەسێکی مەزن و گەورە پێویستە بە کۆمەڵێک ناڕەحەتیە تێپەڕبی تا بیوێ کەسێکی مەزن و گەورە، هەر ناتوانانی ئەوە بە ئاسانی پێی بگەین. ئەگەر ئەچەوێت بگەی بە خەونەکانت، پێویستە سەرەتا بە کۆمەڵێک ناڕەحەتی و ئازارە تێپەڕ بیت کەوا لە تۆ بکات ئامادە بیت بۆ بەدەستهێنانی خەونەکەت و ئامادە بیت و شایانی ئەوە بیت کە ئەو خەونەت هەبێت، شایانی ئەوە بیت کە ببی بە خاوەنی ئەو شتەی کە لە مێشکی خۆتایە و داوای ئەکەی لەخوای گەورە. ئەگەر دەتەوێت کەسێکی پڕ ئەزموون بیت، پێویستە بە چەندی ناڕەحەتی ژیانە تێپەڕ بیت تا ئەزموون پێیا بکەی. ئەگەر دەتەوێت ببی بە سەرکردە، پێویستە چەندین جار ئازار بچێژی تا ئەبیتە سەرکردە. ئەگەر دەتەوێت لە خوێندندا یەکەم بیت، پێویستە ناڕەحەتی بچێژیت بەدەست سعیکردنەوە تا بتوانی یەکەم بیت. ئەگەر دەتەوێت بە خەونەکەت بگەیت، پێویستە خۆت ئامادە بکەیت تا شایانی خەونەکەت بیت. و هەرگیز ناشکری مەکە و سوپاسی خواب کە لەسەر ئەو سەختیانی کە دێنەڕێت، چونکە ئەمە سەرەتای گەشتنی تۆیە بە خەون و ئاواتەکەت.